سڵاو لە هەموو هاوڕێیان، چاوی هەمووتان ماچەکەم. بەڕێزان، بابەتێکی زۆر زۆر گرنگ هەیە کە زۆرێک لە هاوڕێیان هەتا ئەمڕۆ نامە ئەنێرن لە لایڤەکانە یا کە بەرەو ڕوو قسە ئەکەین، پرسیار ئەکرێ لەسەر سێ شتی زۆر زۆر گرنگ لە ژیانی باڵندەیە کە ئەویش ڤیتامین ئیە لەگەڵ ڤیتامین دی لەگەڵ مڵتی ڤیتامین. وەک لە سەرەتای بابەتەکەشان نووسیومە، هەموو بەخێوکەرێک بە هەموو جۆرەکانی باڵندەوە، تەنانەت بە مریشک و کۆتریشەوە، بە دەنوو قەوسەکانەوە، بە دەنووک ڕێگەکانەوە، بە تووتیەوە، بە هەموویەوە بێم زانیارانە یەک شتە و هیچ جیاوازیەکی نییە. لەبەرەوە پێویستە بەخێوکەر ئەو شتەی کە یا بە باڵندەکەی ئەبێ بزانێ بۆچی ئەیاتێ. تەبەن ئەمەیە ئاستی ڕۆشنبیری بەخێوکەر، یعنی ئەمەی ئێمە باسی ئەکەین 100% زانستیە، 100% ڕاستیە، 100% لە ئەزمموونی 37 38 ساڵی خۆمانەوەیە، چ لە کوردستان کە زیاتر ئێمە لە ئەوروپا فێری ئەمە بووین و چ لە کورد ئەوروپا کە لە ڕێگەی کۆمەڵەکانەوە ساڵانە بە هەزارەها report، بڵین بابەت بڵاو ئەکرێتەوە، با بڵین سیمینار ئەکرێت لەسەری، لە نێوان بەخێوکەرانە قسە ئەکرێت، تەبەن بە هەمووی بەیەکەوە. پێش هەموو شتێک وەکو باسمان کرد ئەبێ بەخێوکەر بزانێ ڤیتامین ئی چییە کە بیستویەتی یا ئەیڵێن ڤیتامین ئی بۆ نێر باشە، ڤیتامین دی یاخود دی3 بۆ مێ باشە، یا مڵتی ڤیتامین بە گشتی باشە. طبعا من لەسەر کۆمپیوتەرەکەم خۆم بڵاوم کردێتەوە بۆی بە کورتی باسی بکەم. بە قۆناغ باسی ئەەکەین بزانین دی3 چییە، نی دی3 چییە، خود کە ئێمە باسی کالیسیۆم ئەەکەین بەڕێزان کە ئەڵین کالیسیۆم، کالیسیۆم مەبەست لە چییە؟ یعنی کالیسیۆم کە یەکێک مەسەن بڵین وەکو لە لای دیکشا دوێنێ بوو پێرێ بوو باسم کرد، کالیسیۆم کە ئێمە ئێڵین کالیسیۆم بریتی نییە لە کەفی دەریا. کەفی دەریا ڕێژەیەکی زۆر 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 کەمە کە کالیسیۆم ئەیا بە باڵندە. ئێمە ئەوەی کە گرنگە کە باسی یەکەین لە خۆراکی تەواوکەرە کە با بڵین هەر کۆمپانیایە و ناوێکی لێ ئەنێت، کۆمپانیای وایە ناوێنێ کالیسیۆمی، وایە ناوێنێ دی3، وایە ناوی ئەنێ، یعنی تر بە پێی ناوەکە، یاخود ڤیتامین ئی، هەر کۆمپانیایە و ناوێکی لێ ئەنێت. مڵتی ڤیتامین هەر مڵتی ڤیتامینە بەگشتی. ئەوەی ئێمە کە گرنگە باسیکەین ئەمڕۆ ئەوەیە کە چەند پرسیارێکیش هەر لە بابەتەکە دووبارەی ئەەکەینەوە، جیاوازی نێوانەکان نێوانیان کە ئەمە زۆر زۆر گرنگە، شێوازی کارکردنیان. ئەوەی کە گرنگە ئێمە بزانین ڤیتامین دی3 چییە. طبعا منم خۆم بڵاوم کردوێتەوە بەس بە کورتی کاری ڤیتامین، با بڵین بزانین دی ڤیتامین دی بە گشتی ئیشەکەی چییە. بۆ بەهێزکردنی ئێسقانی باڵندەی بێچوو گەورەیە، ینی ئێسقان بەهێزەکات، یارمەتی مژینی کالیسیۆم دەدا لە لەشدا. واتە کالیسیۆم با بڵین دی کە ئێمەڵین کالیسیۆم یعنی دی بەڕێزان، یعنی بۆی لە یەکتری بگەین. ڤیتامین دی یعنی کالیسیۆم، ئەمە مەبەستەکە ئەوەیە لە هەموو کە بڵاو ئەکرێتەوە یا کە ئەو ئەکرێ. با بڵین دی ڤیتامین دی یارمەتی ئەوە ئەیە کە کالیسیۆم، کە کالیسیۆم لە لەشە ئیشی خۆی بە، چونکە کالیسیۆم یارمەتی کرداری هەزم ئەیات، یارمەتی کرداری هەزم ئەیات، یارمەتی ئەوە ئەیات کە هەزمکردن بە شێوەیەکی تەندروست ڕووبا لە لەشە. چونکە ئەگەر بێت و هەزمکردن بە تەندروست ڕوونەیە لە ناو لەشە، ئەوە ئەو باڵندەی هەمومانەزانین تووشی نەقسە بێت، بەرگری لاوازە بێت، تووشی کێشەی ڕیخۆڵە ئەبێ، ئەوەی پێویستە وەری ناگرێت. دووەمیان وکوتمان چکە یارمەتی ئەوەیە کە هەزم ڕوویا کالیسیۆمیش ئەمژرێت. وەک هەمومان دەزانین سەرچاوەکی سەرەکی ڤیتامین دی تیشکی خۆرە. ئەگەر باڵندەیەک تیشکی خۆرە لینەیات، ئەوە تۆ ئەتوانی دی بیتێ، ڤیتامین دی بیتێ کە جێگەی تیشکی خۆر ئەگرێتەوە. ڤیتامین دی یارمەتی ڕێکخستنی کاری مێشک دەدات. کەمی ڤیتامین دی لە لەشدا دەبێتە هۆی توشبوونی باڵندە بە جەڵدەی مێشک یان سەرع، یعنی کە ئێمە پێڵین جەڵدە لە باڵندە ئەیات کەوا ئەکات، یاخود هەنێ باڵندە هەیە کە هێلکە ئەکات لە قاچ ئەکەوێت، کە ئەمە زۆر ڕوو ئەیات لە کۆترا، لە دەن و قەوسەکانە، لە کەناریە، لە هەموو جۆرە تەیرەکانە. کاتێک مێکە هێلکە ئەکات هەموو بڵین نەقسی کالیسیۆمی هەیە، یعنی نەقسی دی هەیە، لەش ئەو ڤیتامین دی کە تایەتی. سەرفی ئەکا بۆ بڵێین دروستکردنی توێکڵی هێلکەکە، لەو کاتەیا ڤیتامین دی لە لەشی باڵندەکە نامێنێ و لە قاچ ئەکەوێت، یانی ئەیبینین تەیرەکە کەوتووە لە عەرزەکا و دانیشەخوا بەڵام قاچی ئیش ناکات، ئەمە وەکو ڤیتامین دی. ئێستا ئێمە باسی ڤیتامین ئی ئەکەین، ڤیتامین ئی با بڵێین ئیشی ڤیتامین ئی چییە؟ ئێستا با ڤیتامین ئی یارمەتی خوێن دەدات لەوەی کە خەست نەبێتەوە، هەروەها ڤیتامین ئی وەک بەرگریکەر و چالاکی بۆ لەش لە بوونی ئەو کار دەکات لەسەر یانی لە جیاتی و کار دەکات لەسەر پاراستنی خانەی لەش لە پیسی دەوروبەر وەک دووکەڵ هەروەک ئەو بۆ بوونی ئەو دژە دژ بە داخورانی یانی با بڵێین بە عەرەبی بە کوردیە داخورانم نووسی ئنجا ئەمە دەکات بە توانا لەسەر پاراستنی لەش لە نەخۆشی زۆر و ترسناک و بەم شێوەیە ڕێگری دەکات لە خوێن مەیین نەخۆشی خوێن مەیین هەروەها بەرگری لە پێکهاتەی با بڵێین چاو ئەکا بینایی و کەم کردنەوەی توشبوون بە هەوکردنی چاو ڤیتامین ئی ڕێژەی پیتاندن زیاد دەکات تەبەن ڤیتامین ئی وزەبەخشە یانی ڤیتامین ئی وزەبەخشە یەکێک لە کارەکانی ئەوەیە ڕێژەی پیتێن زیا ئەکات یانی لەبەرئەوەی وزەبەخشە ڕێژەی پیتێن لە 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 چیا لە لە باڵندەیا لە مرۆڤیشا ڤیتامین ئی ڕێژەی پیتێن زیا ئەکا یانی پیتاندن یانی با بڵێین ئێمە پێڵین تەلقیح کردن لە لە تەیرە ئنجا بزانین ڤیتامین ئەی چییە تەبعەن ئێمە ئەم سیانە باسەکەین بۆی لە دوای ئەمە باسی بابەتە گرنگەکە ئەکەین. نەهێشتنی تەنینەوە، یانی کە ئەو یارمەتی دەدات لە گەشەکردنی خانەی خوێنی سپی یان خانەی لیمفی ئەوەی یارمەتی دەدات لەسەر نەهێشتنی هەوکردن لە لەشا، بۆ چاو باشە، بۆ ئێسک، تەندروستی ئێسک دەگرێتەوە بۆ ڤیتامین دەگەڕێتەوە بۆ ڤیتامین A لە نیزامی خۆراکی ڕۆژانە چونکە ڤیتامین A ئەو خۆراکە دەگۆڕێت بۆ ترشی retinoic دەدات کە لەلایەن ئێسکەوە بۆ پتەوبوونی دەمژرێت. تەبعەن ئەمە دوایەوە نیزامی لیمفی ڕێک ئەخات، ئنجا خەزنکردن ڤیتامین A یارمەتی دەدات لە خەزنکردن و گۆڕینی چەوری پرۆتین لە لەشدا. تەبعەن بەڕێزان بۆچی ئێمە لێرە لەم بابەتە باسی ڤیتامین دی، ئی، لەگەڵ A مان کرد. یەک زانیاری کە ئەوەی کە مەبەستمە من ئەوەیە ئەم سێ ڤیتامینە هەرسێکیان بەیەکەوە ئیشەکەن یانی ڤیتامین A و E و D بەیەکەوە ئیشەکەن کاتێک یەکێکیان کەم و کوڕی هەبێت یانی نەقسی هەبێت لە لەشا دوانەکەی کە ناتوانێت بە مەزبوتی ئیش بکات وکو پێویست لەبەر ئەوە زۆربەی کۆمپانیا سروشت ئەوەی کە خواردنی سروشتی دروست دەکەن 100% لە زۆربەی خۆراکە تەواوکەرەکانیا ئیتر چ ڤیتامینات بێت چ خواردن بێت وەکو سریلاک و ئەوە بێت ڕێژەیەکی باش با بڵین لە ڤیتامین A و D3 و E تێکەڵ ئەکا یانی ئەکاتەوە خواردن و چونکە لەش پێویستی پێیەتی ئەمەش کەوتۆتە سەر ئەوەی ڕێژەکەی کیمیاییە یاخود سروشتیە ئەوە ئێستا باسی ئەکەین دوای ئەمە. ئەگەر ئێمە سەیری کەین ئەمە ئەمە ڤیتامین چیە ئەمە ئەمە کالیسیۆم D3 ە بۆی تێبگەین لە بابەتەکە چونکە زۆر کەس هەیە لەوانەیە تا ئێستا تێنەگەیشت پێ ئەمە لە چی پێکهاتووە ڤیتامین A 500,000 500,000 و ئەوە ڕێژەیەکە دانراوە تایەتی ئەی ڤیتامین A لە لە کالیسیۆمەکە کە چەنی تایە 500,000 بەڵام لە لە ڤیتامین E یەکەیە کە ئەمیش هەر A D E یە ئەمیان A D E یە ئەم A D3 یە تەبعەن ئەمیان ڤیتامین A یەکەی دوو ملیۆنە دوو ملیۆنە ئەگەر تێ بگەین لەمە ئەمە ڤیتامین A یەکەی کە ڤیتامین E یە A یەکەی دوو ملیۆنە ئەمیان D3 یانی کالسیۆمە ڤیتامین A یەکەی چەنە 500 هەزارە یعنی چوار ئەوەنەیە کالسیۆمەکە ڤیتامین D3 یەکەی چەنە دە هەزارە ئەمیشیان ڤیتامین E یەکەش هەر دە هەزارە هەر دە هەزار یانی بۆی تێبگەین ئێمە لە بابەتەکە زۆر زۆر گرنگە ئەوە ئەمیان ڤیتامین E یەکەی شەش هەزارە ڤیتامین E یەکە ئەمیان ڤیتامین E یەکەی 1200 یعنی ئەمیان ڕێژەی ڤیتامین E لەگەڵ A یەکەی زیاترێکە ئەمیان ڤیتامین با بڵین E و A یەکەی کەمترێکە زیاتر ڕێژەی D یەکەیە کە ئەمە بەیەکەوەی ئیشەکان. بەڕێزان و کوتمان A و D و E بەیەکەوە ئیشەکە ئەمە موڵتی ڤیتامینە با بڵێین ئەم موڵتی ڤیتامینەش ئەگەر سەیری کەین بە هەمان شێوە ئەمیش A دوو ملیۆن A تیایە ئەمیان دوو ملیۆن A تیایە ڤیتامین D3 یەکەی دە هەزارە ڤیتامین C یەکەی 8500 ملی گرامە ئەمەیان بەڵام موڵتی ڤیتامین چییە کۆمەڵێ ڤیتامیناتی کەی تیایە ینی. ڤیتامینات و کانزا و پڕۆتین و با بڵێین پڕۆتین و کاربۆهیدرایت و هەمووی تیایە کە ئەمە مڵتی ڤیتامین ئەوەی لەش پێویستی پێیەتی ئەوەی لەش پێویستی پێیەتی کە بۆ باڵندە بە گشتی هەمووی تیایە کە ئەمەیان با بڵێین زیاتر تەرکیز لەسەر ئەوە ئەکات کە باڵندەکە بە گشتی بە درێژایی ساڵەکە کە پێویستێتی. ئێستا ئەوەی کە ئێمە ئەمانەوێ باسی کەین ڤیتامین ئی و با بڵێین کالیسیۆم و ئی کەی ئەیرێ بە باڵندە، مڵتی ڤیتامین کەی ئەیرێ بە باڵندە. بە درێژایی ساڵ، بە درێژایی ساڵ باڵندە بە نێر و مێیەوە هەردووکیان پێویستیان بەمانە هەیە. بە درێژایی ساڵ پێویستیان پێیەتی. بێچوو، خۆ جارێ بێچووە، لەوانەیە تا سێ چوار مانگیش نەزانی نێرە و مێی کامەیە. خۆ ناکرێت، ئەی ئەی چۆن ئەی مەسەلەن ڤیتامین دی چۆن ئەی بە با بڵێین کالیسیۆم چۆن ئەی بە بێ نێر مێ کە تۆ بێچووە ئێشتا، یاخود ئی چۆن ئەی بە بێچوو کە کە بۆ نێرە بە حساب ئەڵێن کە چ کاتێک ئەیتێ. لەبەر ئەوە بەڕێزان ئەمە شتێک نیە ئەمە باڵندە بە نێر و مێوە پێویستی بە هەردووکێتی پێویستی بە هەرسێکێتی بە درێژایی ساڵ بە پێی جۆری بەخێوکردنی باڵندەکە یانی تۆ کە باڵندە بەخێوەکەیت کەوتۆتە سەرەوەی هیوا هەیە بە درێژایی ساڵەکە پشت بە بە با بڵێین سەوزە و میوە ئەبەستێت بە تەئکیدی ئەمە ڕێژەی کەمتری ئەیەیتێ بەخێوکەر هەیە بە درێژایی ساڵەکە هەتاو لە تەیرەکانی ئەیات کالیسیۆمی کەمتر ئەوێت پێویست ناکا ئەونە بیەیتێ وزە بڵێین ڤیتامین ئی ڤیتامین ئی تەیرێک کە نەخۆش ئەبێت کە لاواز ئەبێت یاخود کە عیلاجی ئەیت یانی ئەنتیبایەتیک ئەیتێ ئەتوانی ڤیتامین ئی لە جیاتی ئەوە بەکاربێنی بۆی تەیرێک بەهێز بێتەوە یانی لە جیاتی مڵتی ڤیتامین یاخود بۆ وز وکو وزە بەخش ئەتوانی ڤیتامین ئی بەیتێ تەیرێک کە ئەنتیبایەتیکی ئەیتێ بەکتریای سوود بەخش لەناو چووە ئەتوانی چوار ڕۆژ پێنج ڕۆژ ڤیتامین ئی بەیتێ بۆ گەڕانەوەی بەکتریای سوود بەخش مڵتی ڤیتامین ئەتوانی بە درێژایی ساڵ بە پێی وەکو وتم شێوازی بەخێوکردنی باڵندەکە ئەتوانی خۆت بیتێت. ئەمە وەکو باسمان کرد ئەو سێ شتەی کە باسمان کرد کە باڵندە لە هەموو قۆناغەکانە بۆ نمونە تۆ باڵندە ئامادە ئەکەیت تۆ بە درێژایی ساڵ بە درێژایی ساڵ مڵتی ڤیتامینت داوە بە تەیرەکانێ ڤیتامین دی داوەتێ با بڵێین دی سری یا دیە بە وتمان کالسیۆمت داوەتێ زایدەن ڤیتامین ئیت داوەتێ لە قۆناغی ئامادەکردنا ئەتوانی ڕێژەی ڤیتامین ئی کەم کەیتەوە کە ئی بە نێرەکان یا بە پێی ئەوەی کە خۆت ئەیزانی خۆت ئەیبینی یا هەر پێویستیش ناکا هەنێ جار هەر پێویست ناکات کە بییتێ خۆشتان بینیوتانە لە دوکانی ئێمە من ڕینبۆم جووت کردووە هیچ شتێکیشمان نەیاوەتێ و لەخوا بەزیا بێ میلکەی تەلقیع کردووە یاخود کەناریم جووت کردووە هەموو تەلقیعی کردوە چونکە بۆ بە بەردەوامی ئەو ماوەی کە لەلای من بووە ڕۆژانە یا ڤیتامین ئی میاونەتێ یا دی سری میاونەتێ یا مڵتی ڤیتامین بە بەردەوامی یاومنەتێ ئەم تەیرەی تر ئەو ڕێژەی خۆی تیایەتی بەڵام لە قۆناغی ئامادەکردنا باشتر وایە بە پێی وەکو وتمانی وایە چوار هەفتە ی وایە دوو هەفتە یای وایە 10 ڕۆژ بە پێی وەکو وتمان درێژی درێژایی ساڵەکە تۆ چی ئەی بە باڵندەکانێ ئەو کاتە ڤیتامین ئی ئەی بە نێرەکان ڤیتامین دی سریش ئەی بە مێکان بەڵام ئەمە مانای ئەوە نییە کە مێکان پێویستیان بە ئی نەبێت یا نێرەکان پێویستیان بە دی سری نەبێت. ئەمە مانای ئەوە نییە وەکو وتمان ئەوە کۆتۆ بۆ نموونە کەسێک هەیە با بڵێین تەیرەکانی لێی ڕابینێ ئەتوانێ ڕۆژی ئەم بات و ڕۆژی ئەویشی باتێ کە جیاشن بەڵام عەلەل ئەکسەر خۆی ڤیتامین ئی ئەیرێ بە نێرەکان ڤیتامین دی سریش ئەیرێ بە مێکان. بۆچی؟ بۆ ئەوەی وتمان مڵتی ڤیتامینیش ئەتوانی هەردووکیان لەگەڵیا ئەگە بیتێ ئەمە ئێستا باسی ئەوەش ئەکەین مەبەستمان لە کامەیە کە ئەیان نینێ گرنگ ئەوەیە باڵندەکان جووتمان کردن یەکەم هێلکەیان کرد یەکەم هێلکە کە کرا ئەبێ ڤیتامین ئی و دی سری ئەوەستێنیت ئەیوەستێنیت دوای ئەوە کە بێچوو هەڵیەت لە یەکەم ڕۆژەوە کە بێچوو هەڵیەت هەتاوەکو ئەو کاتەی کە بێچوەکە با بڵێین با بڵێین مێکە هێلکە ئەکاتەوە، تۆ ئەم تەیرانە کە تۆ ڤیتامین ئی و دی سریت داونەتێ لەوەوپێش بۆ ئامادەکردوون کە هێلکە بکەن و بیکەن بە بێچوو، ئەوە هێلکەیان کرد و کردیان بە بێچوو، ئێ دوای ئەوەش ئەم تەیرە بێچوەکە، نێرەکە، مێیەکە هەموویان پێویستیان بە چیە بە ڤیتامین ئی و دی سریە و مڵتی ڤیتامینیش بە هەمان شێوە، واتە تۆ ئەتوانی کە لە یەکەم ڕۆژەوە بێچوو هەڵیەت هەرسێکیانی بێیتەوە یانی ڕۆژێ دی سری ئەیتێ چونکە نابێ بەیەکەوە دی سری و ڤیتامین ئی بێیتێ تێکەڵی کەی چونکە تێکەڵ ناکرێ چونکە هەردووکیان بە نزیکی یەکە ئەویان هەرسێکیان ئەی دی ئیە هەردووکیان هیچ جیاوازیەکیان نیە بەس جیاوازیەکەی ئەوەی ڕێژەکان فەرقەکا وەکو بینیتان ئنجا. یەکەم ڕۆژ کە بێچوو هەڵیەت زیاتر پێویستی بە پڕۆتینە، زۆرترین ڕێژەی پڕۆتین هەموومان ئەزانین، ئەو کاتە تۆ ئیعتیماد دەکەیتە سەر پڕۆتین، دوای ئەوە لە پێنجەم شەشەم ڕۆژەوە ئەبێ ڕۆژێ ڤیتامین E بەی بە نێرەکان، ڕۆژ یانی ڕۆژێ ڤیتامین E یان بەیتێ ڕۆژێ ڤیتامین D three یان بەیتێ، multivitamin یش زۆر بە ئاسانی ئەتوانی بیان نەیتێ، ئێسە باسی ئەوە ئەکەین وەکو وتمان چۆن ئەتوانی بیان نەیتێ. دوای ئەوە تا مێکە یەکەم هێلکە ئەکاتەوە تۆ ئەبێ بەردەوام بین ڕۆژێ ڤیتامین E ڕۆژێ D three وەک وتمان بۆچی تۆ ئامادەی ئەکەیتەوە بۆ با بڵێین هێلکە کردنەوەی دووەم زائیدەن بێچوەکان پێویستیان بەمە هەیە پێویستیان بە وزە هەیە پێویستیان بە بە دی کالیسیۆم هەیە هەم بۆ ئێسقانیان هەم بۆ پەڕیان هەم بۆ کرداری هەزمکردن کە باسمان کرد لەبەرئەوە تۆ ئەبێ بەردەوام بیت لە با بڵێین کە مێکە یەکەم هێلکەی کردەوە دوای ئەوە دوای ئەوە ئەتوانی بۆنمونە D three ەکە کە زۆربەی بەخێوکەر لە جیهانە کە مێ یەکەم هێلکەی کردەوە یا دووەم هێلکەی کردەوە یا سێیەم هێلکەی کردەوە یا هێلکەکانی تەواو کرد یاخود دایک باوکەکە لەگەڵ بێچوەکانا جیا ئەکاتەوە بۆی هەم هێلانەکە پیس نەکرێت نەچنن هێلکە نەشکێنن مێکە نێرەکە مێکە ئیزعاج نەکا چونکە لە دوای ئەوەی کە مێکە کڕ کەوتەوە تەنها نێرەکە بێچوەکان بەخێوەکا ئێمە هەموومان ئەوە ئەزانین ئەتوانی ئەگەر بەیەکیشەوە بن ئەیوەستێنی بۆی ئەمە نەبێ بە محەفز بۆ مێکە زیاتر ببێ بە محەفز بۆ مێکە بەڵام multivitamin ئەتوانی بەردەوام بن ئەگەر نێرەکە و جیا کردەوە لەگەڵ بێچوەکانە هەر ئەتوانی multivitamin ی بیتێ ئەتوانی D three یان بە بەردەوامی بیتێ ڤیتامین E یەکە کەم کەیتەوە بۆی نێرەکە محەفز نەبێ بۆ ئەوەی کە خستەوە لای مێکە بیەوێ بەسەریا بچێت لەبەرەوە بەڕێزان و وتمان دوایەوە قۆناغی چی یەت؟ قۆناغی تولەک یەت. لە قۆناغی تولەکا بە هەمان شێوەیە خۆ باڵندەکان لە ئەگەر هەتاو لێیان با وەکو وتمان کەواتە ئەو ڕێژەی کە لە multivitamin ەکایە کافیە بۆ ئەوەی ئەگەر هەتاو لی بە کە تۆ D three یان نەیتێ وەکو وتمان لە multivitamin ا ڤیتامین E شی تیایە لەبەرئەوە لە کاتیک کە تەیر با بڵێین ئەگەر هەتاو لی بات و لە کاتی تولەکا بێت ڕێژەی ڤیتامین D three ەکە کەمەکەیتەوە یاخود نایان نەیتێ بۆچی لەبەروی لە multivitamin ەکە گە بە بەردەوامی بیان نەیتێ ئەو ڕێژەی تیایە زائیدەن کۆمەڵێ خۆراکی تەواوکەری کە هەیە کە بۆ پەڕ باشە کە بۆ ئەگەر ئێستا وانم لەبەر دەستان نیە ئەوانیش بەڕێزان ئەوانیش کۆمپانیا با بڵێین ئەگەر ئێستا نامەوێ بچمەوە تەفاسیلەوە ئەوەش هەموویان لە خۆراکە تەواوکەرەکانی کە کە بۆ قۆناغی تولەکە بێ بۆ پەڕجوانی بۆ ماسولکە بەهێزکردن بۆ ڕیخۆڵە بۆ هەمووی چکەمانە هەمووی A D و E ش هەر ئیش لەسەر ڕیخۆڵە وکو باسمان کرد کە کۆئەندامی یعنی کۆمەڵی ئیش ئەکەن هەمووی بۆ ئەوەی بە درێژایی ساڵەکە پێویستی پێیەتی تەیرەکە لەوانە بۆ نمونە ئەو خۆراکەی تایە مەسەمە A D و E تایە کە ئەتوانی بیەیتێ ئەویش لە ڕێگەی وکو وکو خواردنی تولەک بەکاریەت لە قۆناغی پشووە تەیر ئیتر تولەکی تەواو کردووە بەس multivitamin ئەتوێ بیتێ چونکە تۆ هەموو ئەوەی پێویستی کردووە ئێستا پرسیارێک هەیە پرسیارێک هەیە لێرە ئەم پرسیارە کە زۆربەی بەخێوکەرەکان کە ئەیکەن یا ئەبێ بیزانن بەڕاستی ئەبێ ئەبێ ئەمە بزانن چۆن مەسەین بۆچی بۆچی مەسە بڵین هەنێ هەنێ multivitamin هەیە هەنێ با بڵین کالیسیۆم هەیە هەنێ ڤیتامین E هەیە بێ ڕێژەکەی کەم بکەیتەوە. ئێمە ئەیزانین هەمومان ئەیزانین هەنێک ئەڵێ ئەڵێ مەسەن بڵین نابێ بە بەردەوامی بیەیتێ یاخۆ بە ڕێژەی کەمتری بەرێ بۆی باڵندەکە تووشی کێشە نەبێت. ئەمە بەڕێزان زۆر وازحە یانی ئەمە قسەی من نییە ئەمە خۆ خۆی هەر کۆمپانیاکان کە خۆی ئەیڵێت ئەمە وازحە یانی بەڕێزان بۆ نمونە ڤیتامین D یاخود بە کالیسیۆم یاخود ڤیتامین E کە بۆ با بڵێین ڤیتامین E یاخو multivitamin هەچ شتێک کە تۆ کۆمپانیا وتی یا هەچ کەسێ وتی کەم بیەرێ ئەمە مانای ئەوەیە 99% ئەمە کیمیاییە و زەرەری هەیە بۆ نمونە ئێستا من خۆم لە تەیرێک کە نەقسی هەیە بۆ نمونە نەقسی مێیەک نەقسی هەیە لە هێلکەکردنا توێکڵی هێلکەکەی بە تەواوەتی نابێ بە وڵوڵە ئی کە ئەمە نەقسە ئەمەی ئێمە باسمان کرد ویقایە یانی تۆ بۆ نمونە ئەڵێ 10 ملیم بۆ لیترێک ئاوە 1 ملیم بۆ 100 ملیمە یاخود 10 غرام لە multivitamin بۆ کیلۆیەک سریلاکە یاخود بۆ 1 ملیم یاخود 100 گرام سریلاکە یاخود 100 ملیم ئاوە. کاتێک کە تۆ نەقسی ئەبێ ئەم تەیرێ زۆر ئەتیادی ئەتوانی 15 بۆ 20 ملیمی بەیتێ و بە بەردەوامیش تا 40 ڕۆژ بەبێ کێشە. ئەمە مانای چیە؟ یانی تۆ کاتێک کە تۆ ترسای لەوەی زیا و کەمی بەیتێ یانی بە تایبەتی زیاد. باڵندەکانت تووشی کێشە بێ، ئەمە 100% مانای ئەوەیە ئەمە کیمیاییە، یانی خۆ ئەمە ئەوەی تیا نییە، ئەمە کیمیاییە زەرەر لە جگەری ئەیات، یاخود کیمیاییە و هەموومان ئەزانین بۆچی شتی کیمیایی خراپە، بۆ لەبەرەوەی هۆڕمۆناتی جسم تێگەیە، خۆ لە مرۆڤیشا وایە، جگەر زەرەری هەیە بۆ سەر جگەر، جگەریش کاری کە ئەگەر بە مەزبووتی نەکرد با بڵێین بەرگری لاوازە بێت، هۆڕمۆناتی جسم ئەگۆڕێت، ئەم هۆڕمۆناتە کە گۆڕا کە زۆر جار ئەبێتە هۆکاری تولەک یاخود هۆکاری بڵێین لاوەکی کەی زۆر زۆرە، لەبەر ئەوە ئەمە باشترین شتە کە بەخێوکەر کە بیزانێت. بەردەوامیش ئەبێت ئەمانە وەک وتمان باڵندە پێویستێتی بە بەردەوامی چ نێر بێت چ مێ بێت. یانی هەردووکیان هەردوو ڕەگەزەکە پێویستی پێتی لەشیان یەک لەشە چونکە خۆ ئەمە ڤیتامین ئی وکو باسمان کرد بەس تەنها بۆ نێر نییە کە با بڵێین محەفز بێت بۆ جووت بن D3 یانی کالیسیۆم تەنها ئەوە نییە مێکە هێلکەی پێ هێلکەکانی بە تەندروست بێ کۆمەڵێ ئیشی کەی کەشی هەیە کە ئەو بەرە بڵین ئەو کۆمپانیا و بەرهەمانە دروستەکە ئەبێ هەمووی حسابی ئەوە کرابێ کە لە زۆربەی خواردنەکان ئەگەر سەیری کەن هەموویان ADE تیایە چونکە ADE سەرچاوەیەکی سەرەکییە بۆ ئەوەی هەموو باڵندەیەک کاری ما بڵین هەزمکردنی بەرگری لەشی با بڵێین پاراستنی تەندروستی ڕیخۆڵە، بەهێزکردنی بەکتریای سوودبەخش، ئەمانە ئەم سیانە بەیەکەوە کاری تەواوەتی ئەکەن لەسەر لەش. لەبەرئەوە بەڕێزان تۆ ئەبێ ئەمە بزانیت و مڵتی ڤیتامین ئێمە بیستوومانە زۆر جار ئەڵێ دوو هەفتەی دوو جار زیاتر نابی بی بەتەی زەرەری هەیە، نەخێر زەرەری ئەمە کەوت ڕاستەکە ئەوەی کە قسەیەکە ڕاستەکات ئەگەر کیمیایی بێت فعلا زەرەری هەیە بێ ئاگاداری بی. ڤیتامین ئی ئەگەر زیای بەیتێ زەرەری هەبێ ڕاستەکە ئەمە کیمیاییە وایە. دی کالیسیۆم ئەگەر بیەیتێ زیاتر لە ڕێژەی خۆی زەرەری هەیە ڕاستەکە زەرەری لەبەرەوەی کیمیاییە. بەڵام کە شتێک وتمان سروشتیە ئیتر خۆ سروشتی چیە؟ ئێستا زۆر کەس هەیە لەوانەیە سەرچاوەی ڤیتامین ئی کە جەرجیری ئەیاتێ، جەرجیر خۆی جەرجیر وەک وتومانە بۆ ڕیخۆڵە باش نیە، یەنی کۆئەندامی هەرسی باڵندە جەرجیر لەبەرەوەی بەهێزە لەبەرەوەی تەڕەیە ئەگینا ئیلاقەی بەوە نیە، خۆ لەوانەیە خەڵکی وابێ بە بەردەوام جەرجیر ئەیا بە باڵندەکانی لەبەرەوەی سروشتیە زەرەری نیە، بەخێوکەری ئەو وا هەیە بە درێژایی ساڵ کەرەوز لەبەردەمی باڵندەکانەیەتی زەرەری نیە، بەخێوکەری وا هەیە بیبەری شیرین بە درێژایی ساڵ هی سوور یا بە تەیرەکانی شیر سەوز بێ سوێ کە زەرەری نیە تەنها زەرەرەکەی ئەوەیە ئەمە تەڕەیە بۆ ناوسکی نابێت ئەگینا وەکو لایەنی کیمیایی هیچ زەرەرێکی نیە ئەمە بێجگە لەوەی کە ئەبێ بەخێوکەر بیزانێ هێلکەی کوڵاوە یاخود سەوزەیە میوەیە ئایا بە مەوادی کیمیایی گەورە بڵێین بەرهەم نەهێنراوە، بۆ نموونە لە ئەوروپا هێلکە هەیە ئەوانەی کە لە ئەوروپا ژین هەمووی ئەزانێت هێلکە هەیە دانراوە بە 99 سەنتە با بڵین 10 دانەی بە 99 سەنتە هەیە بە ئۆیرۆیەک و 25 هەیە بە ئۆیرۆیەک و 50 هەیە بە 2 ئۆیرۆیە هەیە بە 2 ئۆیرۆ 50 هەیە بە 3 ئۆیرۆشە. ئەمە پەیوەندی بەوەوە هەیە ئەمە چەند با بڵێین سروشتیە یاخود مەوادی کیمیایی راوە بۆ مریشکە تا هێلکەی کردوە لەگەڵ ئەوی کە ڕێژەکان فەرقەکا تا سروشتی بێ گرانترێکە لەوانەیە بەخێوکەریش هەبێ ئێستا خەڵک هەبێ پرسیار بکات بڵێ ئەی باشە ئەمانە کە کیمیایی تیایە ئەی چۆن ئێڵن بەرهەم بێرێ کە زەرەری هەیە بۆ باڵندە؟ بەڕێزان ئێمە لە دنیای بازرگانیا ئەژین کە سەرمایەیەکە هەموومان ئەزانین جگەرە خۆ جگەرە هەموومان ئەزانین کە ساڵانە کە بە خۆشمەوە هیچ بەداخەوە کە چ زەرەرێکی هەیە بۆ سەڕەتان بۆ ئەنواع نەخۆشی بەڵام ڕۆژ بە ڕۆژ بەرهەمێنانی زیا ئەکرێت یەعنی نەگەر ئەوە زۆر شتی کە هەیە یەعنی ئەمە دنیای بازرگانیە بەس گرنگ ئەوەیە لە ئەوروپا ئەنوسرێت یەعنی بەخێوکەرەکە ئەیزانێت کاچێ کاتی ئەچێ شتێک ئەکڕێت ئەزانێت باش ئەزانێت بەڵام ئیتر وەکو وتم ئەمە دنیای بازرگانیە زەریبەی خۆو بە بەپێی یاسا ئەتوانی زۆر زۆر شت پێ بیکەی کەوتۆتە تەنها کەوتۆتە سەر ئەوەی بەخێوکەرەکە خۆی و ویژدانی خۆی چی ئەیا بە باڵندەکانی چی نایا بە باڵندەکانی چی مەسەن بڵێین بە تەئکیدی شتێک تا سروشتی بێت لە هەموو دنیا گرانترێکە لە شتێک کە با بڵێین چەند مەوادی کیمیایی تیا بێت نرخەکەی جیاوازە لە مریشکیش هەر وایە هەموومان ئەیزانین ئێمە باسی ئەوروپا ئەکەین کە لە ئەوروپا یاسا هەیە و quality control هەیە مریشک هەیە لە با بڵێین کیلۆی لە 80 سەنتەوە هەیە هەتاوەکو کیلۆی 3-4 ئۆیرۆ. ئەمە پێی ئەڵێ 100% bio ی پێی ئەڵێن کە ئەمە 100% سروشتیە، ئەمەیان لە سەدا ئەوەنەیە، ئەمەیان ئەوەیە، ئەمە هەمووشی ئەفرۆشرێ و لە بازاڕەکان هەموو کەسێ ئەیکڕێ و وەختی خۆشی live ێکم کردەوە لە مارکێتێکا لەسەر ئەوە هەموومان ئەیزانین. لەبەر ئەوە. بەخێوکەر ئەبێ بیزانێت شتی سروشتی ئەوەی کە A D E تیایە یاخود multivitamin بەڕێزان قەت ئەگەر زانی و زەرەری نیە بۆ جگەری قەت لەوە مەترسە بیەی بە باڵندەکان وەک وتمان D3 بۆنمونە کە تەیرێک نەقسیە بێ توانین تا 20 cc بۆ یەک لیتر ئاو 2 cc بۆ 100 ملیم ئاو لە کاتی ئامادەکردنا بۆ ماوەی 40 ڕۆژ بە بێ کێشە بیەیتێ چونکە زەرەر بە جگەرەکەی جگەری ناگەیەنێ. بەڵام ئەگەر مەوادی کیمیایی تیا بێ بە تەئکیدی ئەبێ حەزەر کەی ئەبێ ئاگال لی بێ ئەمە هەمووی بەخێوکەر ئەبێ بیزانێت ئەمە پەیوەندی نە بە ڕیکلامەوە هەیە نە بە هیچ شتێکەوە هەیە ئەمە پەیوەندی بەوەوە هەیە ئێمە هەزارەها بابەتمان هەیە کە نە پەیوەندی بە پێنیتاوە هەیە نە بە هیچ شەریکێکی کەوە هەیە یعنی من بەداخەوە ساڵی 2013 یەک بابەتی زۆر گرنگم بڵاو کردوێتەوە لەسەر یەکێ لە کۆمپانیاکان کە تا ئێستا زۆر جار ئەچم وەڵم بڵاوێکەمەوە کە گەورەترین زەرەری لە من نا 2 ساڵ لەسەر یەک بۆ کەناریەکانم زەربەیەکی گەورەی لیام ئاخر جا کە کەوتە سەرەوەی شکاتیان لێ بکەم لێرە ئەوەی کۆمەڵەکان پیاوتیان ناتوانانی لەبەرەوەی کۆمپانیایەکی زۆر گەورەیە بەڵام بەداخەوە ناتوانم. من پێم خۆش نییە بەخێوکەر کە لە کوردستان ئەم هەموو کێشەی هەیە واز لە عەرەب بێنن بەڕێزان چی بەکارێنێ چی بەکارنێنێ هەوڵ بە لە شت بگە بگەڕێ بە دوای زانیاریە. بەخێوکەرانی ئەنتەرنێت ئەوەی کە ئەوروپی ئەڵێم من تەبعەن ئەوەی کە لە ئەوروپا باوەڕتان بێت من لە ساڵی 2009 دە و 11 کە لە یوتوب شتم بڵاو کردوێتەوە دوای ئەوەی کە لە فەیسبوک ئەم شتانە بڵاوەکەمەوە زۆربەی بەخێوکەر بەهای لەشەوە چەند جار بە منیان تۆ سۆران تۆ لەو کۆمپانیانە پارە وەرەگری کە باسی شتێکەکە یاخود بە پارە ئەم شتانە بڵاوەکەیتەوە. لێرە کەس بە بەلاش نایکا. لێرە شتێک هەیە کە بۆی بیزانن کە منیش 50 جار پێم وتراوە. زۆر کۆمپانیا هەیە کە پێت ئەڵێ بۆ نمونە من بەخێوکەرێکم تەیرم زۆرە پێم ئەڵێ ساڵێک من خواردن و خواردنی تەواوکەرێ بەبێ بەرامبەر ئێمێ یاخود لە سا 20 25 بە پێی چالاکی بەخێوکەرەکە. زۆر جار پارەشت ئێنێ لەگەڵیا کە دیعایان بۆ بکەی شتیان بۆ بڵاوکەیتەوە کە چی بەکارێنێ چی بەکار نایەنێ کە لەوانەیە لە سەتا نەوەی خۆشی بەکاری نایەنێ بە بەلاش وەری گرتووە کە لە دەوڵەتە عەرەبەکانیش بامان شێوەیە بەڕێزان 100% بامان شێوەیە چونکە من خۆم لە خۆمەوە قسە ناکەم هەمووتان باش ئەزانن. بەڵام گرنگ ئەوەیە بەخێوکەری باڵندە لە کوردستان تکاتان لەکەم بخوێننەوە. تکاتان لەکەم یەک شت هەیە من چەند جاری کە وتومە شتێک نییە بڵێ کۆمپانیایەک هەیە کۆمپانیایەکی زل و زەبەلا یەک شتی باشە یا دوو شتی باشە یا هەمووی باشە یا هەمووی باش نییە. ئەمە 100% ئەمە یا لە هەمووی تیجاریە یا تیجاری نییە. زائیدەن بەڕێزان یعنی بەخێوکەرێ من تێئەگەم لەوە لە کوردستان کە هەفتەیەکی ئەمێنێ بۆ تەیر جووتکردنەکەی بیر لەوە ئەکاتەوە خێرا تەیرەکەی ڤیتامین E باتێ یا D باتێ ڕاستەکە بڕۆ بێرەوە کیمیاییەوە توانێت بیتەوە پەیوەندی بە قوتەوەیە چونکە بە سەریعی ئیشەکا و کیمیاییە. بەڵام گرنگ ئەوەیە خەڵکانێکی زۆریش هەیە باڵندەکەی خۆشەوێت حەز ناکات زەرەری پێ بگات. ئەوەی کە باڵندەی زۆرە و بیر لەوە ئەکاتەوە شتێک با بە تەیرەکانی سەریع ئیشکا ئەوەی بە سەریعی ئیشەکات بەڕێزان هەمومان ئەیزانین چەند جارێکەش باسمان کردووە. ئەوەی بە سەریع ئیشەکات ئەوەی بەسەری ئیشەکات کیمیاییە لە مرۆڤی شاوایە. من چەند جارێکە وتومە بۆ نمونە من ئێستا سەرمام بووە کە ئەچمە لای دکتۆر خۆی دوو شتێ یا ئەوە تا بێت دەرمانم باتێ بۆ نمونە ڤیتامین سیم بۆ بنووسێ بۆ نمونە کە بە حەب ئەیخۆی یا بە ئەیکەیتە ئاوە یا شتێک کە ئەمە هەموومان ئەزانین کیمیاییە یاخود پێت ئەڵێ بڕۆ ڕۆژی دوو سنوق لالەنگی بخۆ یا دوو سنوق پرتەقاڵ بخۆ. ئێ تەبعەن کێ دوو سنوقی پێ ئەخورێت چونکە ئەو بە خاوی ئیشەکە ئەمیان بە سەریعی ئیشەکە. ئەمە هەمومان ئەیزانین و ئەمە مەجالی هیچ شتێکی تیا نییە و هەچ کۆمپانیایەکیش دەرمانی دروست کرد بەڕێزان دەرمانی دروست کرد ئیتر بە هەچ ڕێژەیەک بێت ئەوە 100% چونکە بۆ نمونە تۆ کۆمپانیایەک ئێستا ئەمەی کە ئێمە باسی ئەکەین کۆ ئەمان D3 و E دروست دەکەن تۆزیشیانێ و شلیشیانێ ئێ بە تەئکیدی تۆزەکەش لەگەڵ سریلاکە تایەتی. ئەوەی کە شتە سروشتەکانی یاخود هەرچی شتێک کە لە بە تەنیا ئەو ڕێژەی با بڵین ڤیتامیناتانی یا کانزاکانە کە لە ناو سریلاکەکە هەیە هەر ئەمە بەکارێنێ خۆ ناچێشتی کەی تێکە هەر ئەوەی تێکە. لەبەرەوە بەڕێزان باش بیزانن ینی شتێک نییە بەناوی بڵێ ئەم کۆمپانیای ئەوەی باشە و ئەوەی خراپە یا ئەوەی یا ئەبێ هەمووی باش بێت یا هەمووی خراپ بێت. یعنی بۆش کە شەریکەی بۆش یا زیمز یا ئەو شەریکە زەخمەکان یاخود کۆمەڵە شەریکە هەیە یعنی تۆ نایبینی شتێکی هەبێ پێی بڵێ وەڵامە guarantee 10 ساڵی لەگەڵای ئەمەیان guarantee ساڵێکی لەگەڵایە یاخود بڵێ هەمووی کوالیتێت کوالیتێتە. یعنی هەموومانەزانین ئەوەی کوالیتێت بێت هەوڵەیە کوالیتێتی خۆی بێڵێتەوە. لەبەرئەوە بەڕێزان هۆکاری سەرەکی کە زۆرێک لە بەخێوکەران ئەم پرسیارانە ئەکەن کە تەیر ئەمرێت، ئەم هەموو تەیرە لە کوردستان تووشی نەخۆشیە بێ، ئەم هەموو تەیرە ئەمرێت، چ جەماعەتی کۆتر، ئەوەی کە من لەگەڵ مریشکا بە ڕاستی نەهاتوم، بەڵام ئەوەی کۆتریش هات دەن و قەوس هات شتێکە ئەم هەموو کێشەیە، ئەم هەموو نەخۆشیەیە، ئەم هەموو کە زۆربەی جگەری کێشەی هەیە تووشی کێشە بێ، پەیوەندی بەم قسانەوەیە کە ئێمە کردوومانە. هیوادارم توانیبێتمان سوودێ بگەیەنین، هەچ بەڕێزێکیش هەچ پرسیارێکی بە ڕاشکاوی بیکا من لە خزمەتام، من چاوی هەمووتان ماچەکەم، هیوادارم توانیبێتمان سوودێ بگەیەنین، کاتێکی خۆش خواتان لەگەڵ.